بەناوی خوای بەخشندەی میهرەبان. سڵاوتان لێبێت بەڕێزان، لە بەرنامەی ئەمڕۆ قسە لەسەر سەردانەکەی نێچیروان بارزانی بۆ تاران دەکەین کە بە سەردانێکی فەرمی ئەمڕۆ گەیشتۆتە تاران و بڕیار لەگەڵ بەرپرسانی باڵای ئێران کۆبێتەوە. چەند پرسێک تاوتوێ دەکرێت، لەوانە پرسی ڕێکەوتنی ئەمنی هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان، هەروەها پەیوەندیەکانی هەرێم و ئێران، پەیوەندیەکانی پارتی و ئێران و هەندێک سەرچاوە باس لەوەش دەکەن کە پرسی هەڵبژاردنی پەرلەمانی کوردستانیش باس بکرێت و دوای گەڕانەوەی چارەنووسەکەی یەکلا بکرێتەوە. لەگەڵ هەرێک لە بەڕێزان ئەنوەر حسێن، نووسەر و ڕۆژنامەنووس لە ستۆدیۆ، هەروەها لە هەولێرەوە دکتۆر ئەحمەد وەرتی، سەرۆکی سەنتەری ئایندە بۆ لێکۆڵینەوە، قسە لەسەر ئەم پرسانە دەکەین. سوپاسی ئامادەبوونتان دەکەین. کاک ئەنوەر بەخێربێن. گەر سەرەتا لە بەڕێزتانەوە دەست پێ بکەین سەبارەت بە هۆکاری هەرە سەرەکی سەردانەکەی نێچیروان بارزانی بۆ ئێران چییە و پەیوەندی بە چیەوەیە؟ زۆر سپاس بۆ جەنابت، بۆ تەلەڤیزیۆنی پەیام، بۆ دکتۆر ئەحمەدیش. لە ڕاستیا بە دوای دەست بەکاربوونی ڕەئیسی ئەمە دووهەم سەردانی بەڕێز جەنابی نێچیرڤان بارزانییە سەرۆکی هەرێمی کوردستانە بۆ ئێران. کاتە بە سەردانێک بەشداری کرد لەو مەراسیمەیە و ئەم سەردانەش هاوکاتە لەگەڵ ماوەیەکی زۆر بەسەر تێپەڕبوونی گرژی و ئاڵۆزیەکانی نێوان حکوومەتی هەرێمی کوردستان و کۆماری ئیسلامی ئێران، یان با بڵێم پارتی دیموکراتی کوردستان و کۆماری ئیسلامی ئێران، بۆ ئەوەی کە دووجار بۆردومانی دوو ماڵی سەرمایەداری کردووە کە هەردووکیان نزیک بوون لە پارتی دیموکراتی کوردستانەوە و پارتی دیموکراتی کوردستان نیگەرانی دەربڕیوە و ئێران پەنجەی تۆمەتی بە بوونی بنکەی موسادی ئیسرائیلی لەو شوێنانە ڕاکێشا لەو پەلامارانە و دواجار هەشت جار هێرش کراوەتە سەر فڕۆکەخانەی هەولێر و 10 جاریش هێرش کراوەتە سەر فڕۆکەخانەی هەریر لەلایەن هێزەکانی ئەوەی کە بە ناو مقاومەی ئیسلامییە، بەڵام ئەوانە هەمووی پەیوەندی هەیە بە ململانێکانی نێوان ئێران و واشنتۆنەوە. بۆیە ئەو یعنی curve ی خراپی پەیوەندیەکانی نێوان هەرێم و تاران یا با بڵێم پارتی دیموکراتی کوردستان و ئێران زۆر پەیوەندێکی خراپ بوو. بۆیە ئەم سەردانە لە هەلومەرجێکە بەڕێوەچێ، لە هەلومەرجێکە بازەکرێکە چەند پرسی گرنگ هەیە پێم وایە لە ئەجێندای فایلەکەی بەڕێز نێچیرڤان بارزانیایە کە پێویستی بە تەوزیح و ڕوونکردنەوەی کۆماری ئیسلامی ئێران و هاوکاری کۆماری ئیسلامی ئێران هەیە بۆ دەربازبوونی هەرێمی کوردستان و بەغدا یا هەولێر و بەغا لەو قەیرانەی کە هەیانە. یەکێکیان مەسەلەی پرسی هەڵبژاردنەکانی 10ی حوزەیرانە کە لە دەرەنجامی ئەو ناڕەزایەتیانەی پارتی دیموکراتی کوردستان هەیبووە بۆی کە بایکۆتی هەڵبژاردنەکان نەکا، بەشداری ناکا، قەیرانێک دروست بووە لە نێوان یەکێتی نیشتیمانی و پارتی دیموکراتی کوردستان و لە لایەکی تریشەوە لە نێوان هەولێر و بەغا و وڵاتانی مەنتەقەکە و زائیدەن ئەمریکاش دەخالەت تیایە. نێچیرڤان بارزانی لەم بارەیەوە پێویستی بەوەیە کە کۆماری ئیسلامی ئێران وەکو وڵاتێک کە هەژموون و هەیمەنەی هەیە لە بەغدا و بەشێکی زۆر لە هێزە سیاسیە شیعەکان دۆستی تارانن دەخالەت بکا بەوەی کە ئەم کێشەیە حەل بکا. لە کاتێکا ئەو وەکو سەرۆکی هەرێم ئیمزای ئەو ڕێک ئەو ئەوەی کردووە کە ئەو هەڵبژاردنە بکرێت، بەڵام ئێستا لە ژێر فشاری پارتی دیموکراتی کوردستان پێویستی بەوەیە کە ئەم هەڵبژاردنە دوا بخرێت بۆی پارتی دیموکراتی کوردستان بەشداری بکات. ئەمە یەکێکە لەو کەیسانە کە ئەوەندەی من بزانم لەگەڵ سەرۆک وەزیرانی عێراق بەڕێز محەممەد شیاع سۆدانی و لەگەڵ تەکەتولەکان تا ڕادەیەکی زۆر چۆتە پێش کە ئەم هەڵبژاردنە دوا بخرێ و پەیوەندی ماوە بەو ئۆکەیەی تاران. ئەوە خاڵێکی گرنگە کە نێچیرڤان بارزانی لەم بارەیەوە ڕوونکردنەوەی ئەوێ و پشتیوانی ئەوێ. خاڵی دووهەمی پەیوەندی هەیە بەو گومانانەی کە وەک وتم لای پارتی دیموکراتی کوردستان، حکوومەتی هەرێمی کوردستان و کە بەردەوام کۆماری ئیسلامی ئێران پێی وایە بنکەی هەواڵگری دەزگاکانی ئیسرائیل لە مەنتقەکە هەیە. لەم بارەیەوە پێم وایە ئەیانەوێت تەوزیحیان بۆ بدەن، بەڵام ئەمە پەیوەندی هەیە بەوەی کۆماری ئیسلامی ئێران لە بەرامبەرا داوای چۆڵکردن یا نەهێشتن یا دوورکەوتنەوەی ئەو پەیوەندیانە ئەکا. بە نەزەری من ئەوە خاڵێکی گرنگە. خاڵێکی تر جگە لە کەیسی هەڵبژاردنەکانی ئەو قەیرانانەی کە تووشی پرسی هەڵبژاردن بۆتەوە لە هەرێمی کوردستان، لە دوای ئەو بڕیارانەی دادگای پاریس بە ڕاگرتنی ناردنەدەرەوەی نەوتی هەرێمی کوردستان لە هەرێمەوە بۆ تورکیا. پرسی ناردنی ئەمە قەیرانەکانی نێوان بەغدا هۆلێ وردە وردە سەری کێشا بۆ بەشداری بۆ چەند بڕیاری دادگای فیدراڵی بە زەرەری هەرێمی کوردستان و بنبەستگەیشتنی پەیوەندیە دبلۆماسیەکان و پەیوەندیە سیاسی و ئابووریەکان هوانەی کە فشارێکی زۆر لەم بارەیە کەوتە سەر هەرێمی کوردستان و بەتایبەتی پارتی دیموکراتی کوردستان و ئێشتاش دادگای فیدراڵی هێستا لەسەر ئەو بڕیارانەی بەردەوام بەتایبەتی لە کەیسی مووچە. نێچیرڤان بارزانی وەکو سەرۆکی هەرێمی کوردستان وەکو کەسایەتیەک کە لەم دووجار لە ماوەی ئەم ماوەیە سەردانی بەغای کردووە و پێشتریش بەڕێز ئەردۆگانی بینیوە و ئێستاش بۆ ئێران پێویستی بەوەیە کە ئەو گرژی و ئاڵۆزیانە curve ی قەیرانەکانی نێوان بەغدا و هەولێر ئارام بکاتەوە بەوەی کە کۆماری ئیسلامی ئێران لەم بارەیەوە دیسان دەخالەت بکە و قەیرانەکان کۆتایی پێ بەتایبەتی قەیرانی بودجە و مووچەی هەرێمی کوردستان ئەمانە بە نەزەری من ئەمانە و خاڵێکی تری گرنگ کە پێچێ نێچیرڤان بارزانی لەم سەردانەیە باسی بکە بەرچاوڕوونی کۆماری ئیسلامی ئێرانی ئەوێ سەبارەت بە کەیسی پارتی کرێکارانی کوردستان بە تایبەتی لە دوای سەردانە باڵاکەی ئەردۆگان و دە لە کاربەدەستانی حکوومەتەکەی و سەردانی پێشتری وەزیری بەرگری و وەزیری دەرەوە و دەزگای میت بۆ بەغا و بۆ هەرێمی کوردستان کە پێچێ لە مانگی داهاتووە شەڕێکی قورس لە نێوان پارتی کرێکارانی کوردستان و حکوومەتی تورکیا ڕووبا. لەم بارەیەوە بە نەزەری من نێچیرڤان بارزانی پێویستی بۆیە ئایا دەور و نەخشی کۆماری ئیسلامی ئێران لەم بابەتە چیە بێ؟ دوای دێمە خزمەت سەر ئەوەی ئایا ئێرانیەکان چۆن لە هەڵبژاردن و مووچە و بوجە دەتوانن یارمەتی نێچیروان بارزانی بدەن دێمەوە خزمەتت. کاک دکتۆر سوپاسی ئامادەبوونی جەنابیشت دەکەین. دەمانەوێت سەرنجی بەڕێزیش بزانین لەسەر سەردانەکە و ئایا بڵێین دوای ئەم سەردانە بە تایبەت کە پەیوەندیەکانی پارتی و ئێران ڕووی لە ئاڵۆزی کردبوو لە دوای ڕیفراندۆم، لە دوای بەشداریکردنی پارتی لە حکومەتی سێ قۆڵی کە دواتر بڵێین لەگەڵ موقتەدا سەدر و پاشان بۆردومانکردنی هەولێر هەم لە 2022 لە مانگی سێ هەم لە مانگی یەکی 2024 دەبێتە سەرەتایەک بۆی کە پەیوەندیەکانی پارتی و ئێران باشتر بکرێنەوە؟ بەڵێ بەناوی خوای بەخشندەی میهرەبان زۆر سپاس بۆ جەنابتان و سڵاو ڕێزمان هەیە بۆ میوانەکەت و بۆ بینەرانی بەڕێز. ئەڵبەتە دیارە پەیوەندیەکانی نێوان هەرێمی کوردستان و کۆماری ئیسلامی ئێران پەیوەندێکی دێرینە گەڕێتەوە بۆ ساڵانی دەستپێکردنی شۆڕشی ئێران لە ساڵی 1979 و دواتر وەستانی هێزە کوردیەکان لەگەڵ ئێران لە دژی ڕژێمی بەعسی عەفلەقی و دوای ڕووخانی ڕژێمی سەدام حوسێنیش لە ساڵی 2023 دیسان پەیوەندیەکانی هەرێمی کوردستان و ئێران پەیوەندی باش بوونە و لەگەڵ دروستبوونی دەوڵەتی نوێی عێراقیە ئێران هۆکار بووە بۆ ئەوەی کە هێزە کوردیەکان لەگەڵ هێزە شیعەکان بە تایبەتی کە پەیوەندێکی دێرینیان لەگەڵ کۆماری ئیسلامی ئێران هەبووە بتوانن پێکەوە ئەو حکوومەتە تەشکیل بکەن. دیارە لە ڕاستیدا ئێستا کۆمەڵێک مەلەف هەیە کە لە نێوانی هەرێمی کوردستان و لە نێوان ئێران کە پێویستی بە چارەسەرکردن هەیە وەکو کاک ئەنوەریش باسی کرد. دوای ئەو گرژی و ئاڵۆزیانەی کە لە نێوانی هەرێمی کوردستان و بەغدا و لە نێوان هەرێمی کوردستان و لە نێوان ئێرانیشە بە تایبەتی دوای ئەو تۆمەتبارکردنانەی ئێران بۆ هەرێمی کوردستان کە داڵدەی بنکە و بارەگاکانی مۆسادی ئیسرائیل لە هەرێمی کوردستانی داوە و بەو هۆیەوە کە چەند شوێنێک لە هەرێمی کوردستان بە تایبەتی هەولێر بۆردومان کرا ئەو بارگرژیانە ئەیانەوێ بڕەوێنێتەوە ئێرانیش بەڕێز نێچیرڤان بارزانی وەکو سەرۆکی هەرێم وەکو کەسایەتیەکی گونجاو ئەزانێ بۆ گفتوگۆکردن لەگەڵیدا بۆ چارەسەرکردنی ئەو گرژیانەی کە لە نێوانی هەرێمی کوردستان و بەغدا لەلایەک و و لە نێوانی هەرێمی کوردستان و کۆماری ئیسلامی ئێرانیش لەلایەکی ترەوە هەیە. دیارە ئەم سەردانە لەو کاتەیا دێ کە ئەتوانی بڵێین ئەمە پێنجەم سەردانە لە ماوەی 11 ساڵی ڕابردوودا کە سەرۆکی هەرێم بۆ ئێران ئەنجامی ئەدا وەکو سەرۆکی هەرێم، ئێستاش ئەم سەردانە دیارە وەکو سەرۆکایەتی هەرێم ئەنجام دراوە بەو ئیعتیبارەی کە سەرۆکی هەرێم هەردوو جێگرەکانی کە لە دوو لایەنی سەرەکی پێکهێنەری حکوومەتی هەرێمی کوردستان کە بریتی لە یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان هەردوو جێگرەکەی کە شێخ جەعفەر و شێخ جەعفەر شێخ مستەفا و هەروەها مستەفای سەید قادر هاوڕێیەتی ئەکەن. و ئەو مەلەفانەی کە بەڕێز کاک ئەنوەر ئاماژەی پێدا توانین بڵێین هەموو ئەو مەلەفانە لەوانەیە لە گفتوگۆکانیان لەگەڵ مەقاماتی ئێرانی و لەگەڵ بەرپرسانی ئێرانی تاوتوێیان بکەن. باشە بەس کاک دکتۆر ئەوەی کە باس دەکرێ داواکاری ئێرانیەکان کاک ئەنوەریش کەمێک ئاماژەی پێکرد بۆ نمونە لەبارەی حیزبەکانی ڕۆژهەڵات داواکاری لە پارتی و هەم لە یەکێتیش هەیە وە لەبارەی بنکەکانی مۆساد کە لە هەرێم نەمێنێ یاخود پەیوەندی پارتی و لەگەڵ ئیسرائیل و ئەوانە هەر نەبێ یانی ئەو داواکاریانە قورسن یاخود دەتوانرێت جێبەجێ بکرێت؟ لە ڕاستیدا ئەتوانی بڵێن ئەمەش یەکێکە لەو مەلەفانەی کە لەوانەیە باس بکرێ وەکو حکوومەتی هەرێم و وەکو کۆماری ئیسلامی ئێران هەردوو تەڕەف کە سنوورێکی 600 کیلۆمەتریان لەگەڵ یەکا هەیە هەر کێشەیەک هەبێ لە ناوچەکەیا پێویستە لە ڕێگەی گفتوگۆ و لە ڕێگەی ئەو ئیتفاقیاتانەی کە لە نێوان حکوومەتی ئێرانی و حکوومەتی عێراقی ئەنجام دراون چارەسەر بکرێن. دیارە ڕێککەوتنێکی ئەمنی هەیە لە نێوانی عێراق و لە نێوانی ئێرانا کراوە و هەرێمی کوردستانیش بەشێکیەتی. بۆ جێبەجێکردنی ئەو ڕێککەوتنەی کە لە نێوانی هەردوو وڵاتا کراوە، بێگومان گفتوگۆکان لەوانەیە لەو ڕۆژەوە یانی یەکێک لە تەوەرە سەرەکییەکان بن کە گفتوگۆیان لەبارەوە بکرێ. دیارە هەرێم پێی وایە کە ئەو ڕێککەوتنەیان جێبەجێ کردووە، بەڵام لەوانەیە هێشتا هەندێک مەترسی و مەخاویفی ئێرانی مابێ لەو بارەیەوە، بێگومان ئەوانیش گفتوگۆی لەسەر ئەکەن و بەشێکیشی دیکە لەوانەیە مەسەلەی یانی پەکەکە و ئەو گرژیانەی کە لە سەر سنوورەکان هەیە، چونکە خۆت دەزانی هەرێمی کوردستان ناوچەیەکی جوگرافی جیۆسیاسی گرنگە لە ناوچەکەیا کە کەوتۆتە نێوانی عێراق و ئێران و تورکیا و سووریاوە بەو ئیعتیبارەی کە کورد لە لەو وڵاتانە بوونی هەیە و مەنتقەیەکی جەبەلی زۆر هەیە کە بە درێژایی سنووری هەرێمی کوردستان لەگەڵ تورکیا، سووریا، پەکەکە لەو ناوچانە بوونی هەیە و گرژی و ئاڵۆزی هەیە و هێزەکانی کوردستانی ڕۆژهەڵاتیش لەو ناوچانە بوونیان هەیە. ئەو بابەتانە هەمووی وەکو مەلەفی ئەمنی ئەتوانی بڵێین بەشێک ئەبێ لە ئەجێندای سەرۆکی هەرێم و وەفدە یاوەرەکەی بۆ ئێران کە گفتوگۆیان لەبارەوە دەکرێت. سوپاست دەکەین کاک دکتۆر. کاک ئەنوەر سەبارەت بە هەڵبژاردنەوەی کە باست لە یەکێک لە تەوەرەکان هەڵبژاردن بێ. هەڵبژاردنی هەرێم یانی رەنگە خەڵک بپرسێ چ پەیوەندی بە ئێرانیەکانەوەیە یاخود ئەوان چۆن دەتوانن یارمەتی نێچیروان بارزانی بدەن کە خۆی رۆژی هەڵبژاردنی دیاری کرد ئێستا دەبێ خۆشی بە رێکارێک بێت ئەگەر پارتی نایەوێت جارێکی رۆژی هەڵبژاردن دیاری بکرێتەوە یاخود دوا بخرێت. لە ڕاستیا کاک حەکیم بەڕێز نێچیرڤان بارزانی وەکو کارەکتەرێکی دبلۆماسی سەرکەوتوو لە هەرێمی کوردستان لە مەنتقەیا ڕۆڵی گەورە بینێ و ئەتوانم بڵێم کارەکتەری کردنەوەی گرێ کوێرەی کێشەکانی هەرێمی کوردستانە لەگەڵ ئەم وڵاتانە و بە تایبەتیش لەگەڵ یەکێتی نیشتیمانی کوردستان لە ململانێکانی نێوان یەکێتی و پارتی. ئەوەی کە جەنابیشی دەڵێی ڕاستە خۆی ئیمزای ئەم ڕێکەوتنەی کرد ئەم پرسەی کردو ئەم مەرسومی کردووە بەڵام پارتی دیموکراتی کوردستان کە مخالیفە جۆرێک لە ئیحراجی بۆ بەڕێز نێچیرڤان بارزانی دروست دەکات بۆیە بێگومان خاڵێکی گرنگە ئەوەیە کە نەک بە تەنها بەڕێز نێچیرڤان بارزانی و حکوومەتی هەرێمی کوردستان و یەکێتی و پارتی تەنانەت خودی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکاش دەزانێت کە هەژموون و هەیمەنەی کۆماری ئیسلامی ئێران و تاران لەسەر بەغا و عێراق ئەوەندەیە کە هیچ پرسێکی سیاسی، ئابووری و دبلۆماسی لە عێراق بەڕێوە ناچێت بەبێ کۆماری ئیسلامی ئێرانەوە. تەحسیل حاسڵە کە لە ماوەی ململانێکانی چەند ساڵی ڕابردوو لە دوای ڕووخانی بەعسەوە ئەوە دەرکەوتووە. بۆیە کۆماری ئیسلامی ئێران ئەیەوێ دەخالەت بکا و ڕۆڵی ببینێ، ڕۆڵی پۆزەتیڤ ببینێ لەم کێشانە لە نێوان هەرێم و بەغدا و ئەوەشی نەشاردۆتەوە و بەردەوام هەوڵی داوە کە کێشەکانی نێوان هەرێم و بەغدا بە پرۆسەیەکی سیاسی و دیالۆگ بەڕێوە بچێ، بەڵام وەکو وتم گلەیی هەبووە، ئەو گلەیانەی وەکو کارتی فشار بەکارهێناوە، ئەو گلە ئەوەی کە جەنابت چ ڕیفراندۆم، چ مەسەلەی کەیسی موسادی ئیسرائیلی و چ ئۆپۆزسیۆنی ڕۆژهەڵاتی کوردستان. کە زۆرتر ئەوانە گلەیی لە پارتی دیموکراتی کوردستان کردووە لە زۆنەکەی ئەو، بۆیە لە بەرا و زایدەن ئەوەی کە جەنابیشت لە سەرەتای بەرنامەکەیا باست کرد تێکدانی ماڵی شیعی لە هاوپەیمانی نێوان سەدر و حەلبوسی و پارتی دیموکراتی کوردستان، کۆماری ئیسلامی ئێران هێشتا ئەمەی بیر نەچۆتەوە و نیگەرانە لەمە، بۆیە یەکێ لەم کەی لەم باسانە ئەوەیە کە هیچ هێزێکی کوردی نابێ دەخالەت بکا لەوە. بەس بۆی ڕوونتر بێت لای خەڵک ئێستا لەو سەردانەی بۆ بەغدا نێچیرڤان بارزانی نەیتوانی ئەوە بەدەست بێنی هەڵبژاردن دوا بخا ئینجا چۆ ئێران دوای لێو یەکلا دەکرێتەوە و کە هاتەوە ڕوون دەبێتەوە؟ پێم وایە لە عێراق ئەم پرسە تا ڕادەیەکی زۆر هێزەکان بە قەناعەت گەیشتوون ئەگەر یەکێتی نیشتیمانی کوردستانیش تەییدی بکا ئەم ئەم پرسی هەڵبژاردنە دوا بخرێ و وەستاوە بە ڕەئی من وەستاوە لەسەر ئەوەی کە کۆماری ئیسلامی ئێران چی ئەڵێ و چەنە ئۆکەیەدا و لە بەرامبەریشیا داواکانی چیە بە نەزەری من بۆ کارێکی ئاوا کە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا و یەکێتی ئەوروپا و یونامی و هەموو ئەمانە لەسەر خەتن کە هەڵبژاردن لە کاتی خۆیا بکرێ، بە نەزەری من دوایین قسە لەم بابەتەیا کۆماری ئیسلامی ئێران ئەیکا و بۆیە ئەم ئەم کەیسە زۆر گرنگە و لە بەرامبەریشا ئەوەی کە پێشتر وتم نێچیرڤان بارزانی داوای چی ئەکا لە لە کۆماری ئیسلامی ئێران و لە لە بەرامبەریشیا لە بەرامبەر هەموو ئەمانە کۆماری ئیسلامی ئێرانی چەند داوایەکی هەیە یەکیان مەسەلەن داواکاریەکانی قورسن؟ لە ڕاستیا نازانم بڵێم قورسن یان نا، بەڵام ئەبێ وەفدەکە جواب باتەوە. یەکیان کەیسی هێزەکانی ئۆپۆزسیۆنی ڕۆژهەڵاتی کوردستانە، کۆمەڵە و دیموکرات و پەژاک و سازمانی خەبات و ئەمانە. کۆماری ئیسلامی ئێران لە ماوەی دوو سێ ساڵی ڕابردووە ڕێکەوتنێکی ئەمنی لە نێوان ئێران و هەرێم و بەغا ئیمزا کراوە کە پێویستە ئەم هێزانە لە چەک دابماڵدرێن و بخرێنە کەمپەوە. لە ماوەی ڕابردوودا چەند شوێنێکیشیان بۆ دیاری کراوە، چ ئۆردوگای 120، یان دوکان یان عەربەت یان لە هەولێر یەک دوو شوێن ئەمانە تا ئێستا حکوومەتی ئێران پێی وایە کە هەرێم ئەم ئەمەی جێبەجێ نەکردووە کە ئەمەیە خاڵی یەکەمی سەبارەت بۆ ئەوان خاڵی دووەمی ئەوەیە کە گلەیی هەیە لەوەی کە لە ڕووی میدیاییەوە نابێت تەختەی ڕووماڵ و هەواڵەکانیان بکرێ و گرنگیان پێ بدرێت کە ئێستا خۆت دەزانی ئەوە زۆر بەرتەسک کراوەتەوە خاڵی سێهەمی ئەوەیە کە داوای نزیکەی 40 تا 42 کەس لە سەرکردەکانی ئەم هێزانە ئەکا یا ڕادەستکردنەوەیان یان ناردنیان بۆ وڵاتی سێهەم. ئەمە خاڵێکە کە کۆماری ئیسلامی ئێران بە نەزەری من سازشی لەسەر ناکات لە هەموو ئەو سەردانانەی چ ئەو بۆ هەرێم و بەغا و چ ئەم سەردانی وەفدی هەرێم بۆ تاران ئەو ئەو مەوزوعەیان بۆ گرنگە و و بەحسی ئەکەن و وەکو مەلەفێک وەکو کارتێک ئاڵوگۆڕی پێکەن بە نەزەری من لەم بابەتەش هەیە کەیسێکی تری کە ئەم ئەم کۆماری ئیسلامی ئێران بۆی گرنگە مەسەلەی گازی کۆرمۆر و مەسەلەی وزەیە کە ململانێیەکی زۆر هەیە لە نێوان ڕووسیا و ئەمریکا و ئێران و تورکیا و لە ناوخۆشا لە ڕەنگە یەکێتی و پارتی و لە جارێکی هەرێموش و بەغاش ئەم کەیسە کەیسێکی گرنگە و ئێستاکانە کە دوای شەڕەکانی نێوان کیێڤ و مۆسکۆ ئۆکرانیا و ڕووسیا غاز ئەهمیەتێکی گەورەی هەیە و ئەم غازە توانێت دەور و نەخشی زۆری هەبێت لە ئابووری کوردستان و لە و ئەوەش ناش کۆماری ئیسلامی ئێران ئەوەشی نەشاردووەتەوە کە لە پەی چوونە پێشی زۆری پەیوەندییەکانی نێوان پارتی دیموکراتی کوردستان و تورکیا نیگەرانە، چ لە بواری ئابووری، چ لە بواری سیاسی، چ لە بوونی بنکەی بارەگای زۆری هێزەکانی ئەوە. بۆیە لە وتیشم وتم ئەم سەردانە پەیوەندی هەیە بە پرسی پارتی کرێکارانی کوردستانەوە وەک بە نەزەری من. پێت وایە ئێرانیەکان ڕازی بن ئەو ئۆپۆراسیۆنە بەرفراوانەی کە باس دەکرێت ئەنجام بدرێت کە تورکیا باس دەکرێت؟ لە ڕاستیا ئەو سەردانانەی چ سەردانەکانی کۆتایی پارساڵ و چ سەردانەکانی مانگی مایس و مانگی ڕابردووی ئەردۆگان و وەفدەکانی یەک لە دوایەکانی بۆ عێراق و هەرێمی کوردستان و زیاتر لە 24 ڕێکەوتنامەی ئابووری سەربازی گەورە ئیمزا کراوە و زۆر ئیمتیاز دراوە بە حکومەتی عێراقی کە لە بەخاتری ئەوەی کە ئەوان بەشداری لە ئۆپراسیۆنانە بکەن. حکومەتی عێراقی بە نەزەری من ئۆکەی نەداوە بۆ بەشداری کردن لە ئۆپراسیۆنەکانە. پارتی دیموکراتی کوردستان و حکومەتی هەرێمی کوردستانی گوتویانە کە بەشداری ئەوە ناکەین. بۆیە بە نەزەری من سەردانی ئەردۆگان و خۆشیان نەیانشاردۆتەوە کە ئەوان بە تایبەتی لە دوای شکستی هەڵبژاردنەکانی پرسی هەڵبژاردنی ئەنجومەنی شارەوانیەکان پێیان وایە کە ئەمە دوایین گەورەترین هێرش و پەلاماری سوپای تورکیا بێ بۆ سەر بارەگاکانی پارتی کرێکارانی کوردستان و هەندێ لە سەرچاوەکان باس لەوە ئەکەن کە تورکیا بە نیازە 70 تا 100,000 سەرباز بەشداری پێ بکا و هەندێک لە هێزەکانی ئەو هێزانەی کە لە عەفرینن بەکرێگیراوی دەوڵەتی تورکیان لە سووریا ئەوانەش بەشداری پێ ئەکا و ئەیەوێ ناوچەی گارات داگیر بکا. خاڵی گرنگ ناوچەی سنووری دهۆک. بەڵێ خاڵی ناوچەی شاخەکانی گارا داگیر بکا کە خاڵێکی ستراتیژییە ڕوانێ بەسەر دهۆک و ئاکرێ و مووسڵ و بە دیوی ئەو دیوش بۆ ڕێگای هاتوچۆی نێوان گەریلاکانی پارتی کرێکارانی کوردستان و ئەو دیوە و ئەوەشی نەشاردۆتەوە کە داوای کردووە لەسەر مەسەلە لەسەر ناوچەکانی زێ و ئاڤەشین و ئەوانە چەند سەد و پرد دروست بکە بۆی کە هاتوچۆی گەریلاکانی پارتی کرێکارانی کوردستان ببڕێ، بەڵام ئەمانە بە نەزەری من ئەوەیە کە پێم وانیە کۆماری ئیسلامی ئێران بە ئاسانی ڕێگا با بۆی کە جوگرافیای ئەم مەنتقەیە بە شکڵێکی تر بکەوێتە دەست تورکیا و ئەم هاوسەنگی هێزە تێکچێ، بۆیە وتم کە کۆماری ئیسلامی ئێران نیگەرانە لەو پەیوەندیانەی پارتی دیموکراتی کوردستان و تورکیا بەو شکڵە کە بتوانێ چ لە ڕووی وزە و چ لە ڕووی وزە و سامانی سروشتیەوە و چ لە ڕووی هێزی سەربازیەوە ئەو مەنتقەیە ناهاوسەنگ کات. باشە بە کورتی بێنیمە خزمەت بەس یەکێتی ئێستا سەرۆکی یەکێتیش لە ئەمریکایە هەڵبژاردنەکە دوادەخرێ دوای ئەم سەردانەی نێچیروان بارزانی؟ پێت وایە مەرسومی بۆ دەردەکرێ یان لە عێراقەوە دوادەخرێ؟ من پێم وایە ئەوەندەی بزانم کە لە عێراقەوە ئەم کارە ئەکرێ و بەڵام پێویستی بە ڕەزامەندی و ئۆکەی بوونی یەکێتی نیشتیمانی کوردستان هەیە لە بەرامبەر ڕازی دەبێ؟ لە بەرامبەر بە نەتیجە پێم وایە ڕەنگە. لە بەرامبەر چی؟ وەڵا لە ڕاستیا ڕازی بوون مەسەلە من نازانم دەقیقەن بەڵام ڕەنگە مەسەلەن کەیسی پارێزگاری کەرکوک و پۆستی سەرۆکی هەرێمی کوردستان لە هەڵبژاردنەکانی داهاتووە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان و ڕەنگە زۆر بابەتی بۆ ئێستا قسە لەسەرەوەش کراوە داهاتوو سەرۆکی حکومەت بۆ کێ بێ سەرۆکی هەرێم؟ یەکێتی نیشتیمانی کوردستان پێی وایە مەسەلەن لەو پۆستە سیادانە ئەبێ مەسەلەن دوای دیزاینی تازەیەکیان بۆ یەکێتی نیشتیمانی کوردستان بێ وا هەست دەکەم وا. سوپاست دەکەم سوپاست دەکەم کاک دکتۆر ئەحمەد بێنەوە خزمەت بەڕێزت سەبارەت بە ڕۆڵی ئێران لە پەیوەندیەکانی هەرێم و بەغداد ئەگەر پەیوەندێکی باش هەبێ لە بەینی هەرێم و ئێران چ ڕۆڵێکی دەبێ لەسەر پەیوەندیەکانی هەرێم و بەغداش جا لە پرسی مووچە بێ پرسی ئێستا کێشەی نەوت هەیە کێشەکانی دیکە بێت؟ هەڵبەتە خۆتان ئەزانن کە ڕۆڵی ئێران لە عێراق ڕۆڵێکی گرنگە و نەک تەنها پەیوەندی ئێران لەگەڵ سەرکردە سیاسیەکانی عێراق بەهێزە بەڵکو ئەتوانین بڵێین کاریگەریشی هەیە کاریگەری هەیە لەسەر هێزە سیاسیەکان و سەرکردە سیاسیەکانی عێراق و هەروەها لەسەر کۆی حوکمڕانی لە عێراقا بۆیە ئەو پەیوەندیانەی هەرێمی کوردستانیش لەگەڵ بەغدا و پەیوەندیەکانی لەگەڵ کۆماری ئیسلامی ئێران ئەتوانن بڵێن هەمووی پەیوەستە بە یەکەوە بۆیە ئەو بابەتانە توانین بڵێن ئێران ڕۆڵێکی کاریگەری تێدا هەیە بۆ بەهێزکردنی ئەو پەیوەندیانە و چ بۆ ڕەواندنەوەی ئەو گومانانەی کە ئێران هەیەتی یا ئەو مخاوفانەی ئێران هەیەتی و هەروەها بۆ چاککردنی پەیوەندیەکانی نێوان هەرێم و بەغدا ئێران ڕۆڵێکی کاریگەر ئەبینێ بۆیە لەو نێوانەدا ئەتوانین بڵێین هەرێمی کوردستان پێویستی بە چارەسەرکردنی ئەو کێشانە هەیە و سفرکردنەوەی ئەو بارگرژیانە هەیە کە لە نێوانی هەرێم و بەغدا لە لایەک و لەلایەن هەرێمی کوردستان و ئێرانیش لە لایەکی تر هەیە و ئێرانیش هەر دیسان پێویستی بەوەیە کە ناوچەیەکی ئارام لەو ناوچەی مەنتەقەیە هەبێت کە خۆی لەگەڵ ئەمریکا و لەگەڵ وڵاتانی ترا لە کێشە و گرژی دایە و شەڕی غەززە لە ئارا هەیە پەیوەندیە نێودەوڵەتیەکان سەقامگیر نین نایەوێت لەو ناوچەیە لە سنوورەکانی خۆشیا کێشەی زیاتر هەبێ ئەویش پێویستی بەوەیە کە هەروەک چۆن پەیوەندیەکانی لەگەڵ سلێمانی باشە پەیوەندیەکانی لەگەڵ هەولێریشا باش بێ. بەڵێ بەڵێ بەس بۆ قۆناغی داهاتوو یانی پێت وایە ئەگەر لەم سەردانە ئەوەی لێ چاوەڕوان دەکرێت لەمەودوا بۆ نموونە هەولێر مووشەک باران نەکرێ یاخود پێشتر درۆنی گروپە چەکدارەکان هەبوو بۆ سەر هەولێر و ناوچەکانی کەم دەکرێتەوە ئەم حاڵەتە؟ بەڕای من ئەوە پەیوەندی بەو ڕێککەوتنانە هەیە کە لە نێوان هەردوولا ئەکرێ و دڵنیایی و متمانەی هەردوولا بە یەکتری کە بگاتە ئاستێکی ئەوە ئەو دڵنیاییە هەبێت و ئەو متمانەیە بگەڕێتەوە نێوانیان و پەیوەندیەکان بەهێز بێت بەڕای من تا ماوەیەکی دوورتر ئەو هێرش و پەلاماردانانە نامێنێت و بارگرژیەکان کەم ئەبنەوە پەیوەندیەکانیش لەگەڵ بەغدا باش ئەبێت و ئەمەش بەڕاستی لە قازانجی هەرێمی کوردستانە. ئێمە پێویستمان بە سەقامگیری هەیە لەو ناوچەیە. لە بارگرژی هیچ سوودێکمان وەرنەگرتووە بەڕاستی چ لە نێوان هەرێمی کوردستان و بەغدا لەلایەک و لە نێوان هەرێمی کوردستان و وڵاتانی دراوسێ تورکیا و ئێران. ئێمە سوودمان نەبینیوە چونکە هەر کاتێ ئەو بارگرژیانە هەبووبێت و پەیوەندیەکان خراپ بووبێت خەڵکی هەرێمی کوردستان باجەکەی داوە چ ئەوەی پەیوەندی بە مووچە و قوتی خەڵکە و بژێوی خەڵکی کوردستانەوە هەیە، چ ئەوەی پەیوەندی بە لایەنی ئەمنی و لایەنی ئاسایشی هەرێمی کوردستانەوە هەیە کە سنوورەکان یان شارەکان بۆردومان کراون لەلایەن ئێران و تورکیاوە. بۆیە ئێمەش پێویستمان بەوەیە کە ئەم سەقامگیریە هەبێت لە ناوچەکەیە و ئێران و تورکیاش پێویستیان بەوەیە ئەم ناوچەیە ئارام بێت و کێشەکان لە سنوورەکانی خۆیان کەم بکەنەوە. بۆیە بە ڕای من ئەگەر ئەم وەفدە بتوانێت بگاتە ڕێکەوتنێکی باش، لێکتێگەیشتنیش باش لەگەڵ کۆماری ئیسلامی ئێران لە بەرژەوەندی هەرێمی کوردستان ئەبێ و ئەو بارگرژیانەی کە لە ڕابردوودا هەبوونە، ئەو پەیوەندیە خراپانەی کە هەبوونە و بەتایبەتیش بۆردومانکردنی هەولێر و ناوچە سنوورییەکان کەمتر ئەبنەوە و لە بەرژەوەندی پەیوەندیانەش ئەبێ کە لە داهاتووە هەرێمی کوردستان لەگەڵ حکوومەتی ئیتیحادی لە بەغدایە ئەیبێت و بە تایبەتیش ئەو مەلەفانەی کە ئێستا هەنە و پەیوەندیان بە مووچە و بژێوی خەڵک و بە تەوتین و بە بانکی کردنی مووچەی مووچەخۆرانی هەرێمی کوردستان و مەسەلەی هەناردەکردنەوەی نەوت و ئەو مەلەفانەی تر کەوا توانین بڵێین خاڵی جێناکۆکن لە نێوانی هەرێمی کوردستان و لە نێوانی حکوومەتی فیدڕاڵیە. ئەگەر بڵێین لەو سەردانە یاخود لە دواتر داواکارییەکانی ئێران جێبەجێ بکرێن، ئەوەی کە باس دەکرێت بۆ نموونە نەبوونی بنکەی مۆساد لە هەرێم، هەرچەندە پێشتر بەرپرسانی پارتی ئەوەیان ڕەتکردۆتەوە و پرسی هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان، پێت وایە بۆ داهاتوو داواکارییەکانی پارتی ئەوەی کە پێویستە بە هەڵبژاردن هەم دواخستنەکەی هەم جێبەجێکردنی کۆمەڵێک داواکاری تری بۆ بێتە دی؟ خۆ دەزانی یانی پەیوەندی دیبلۆماسی لەسەر بنەمای ئەخذ و عەتا یاخود وەرئەگرم و ئەی بەخشم دائەمەزرێت یانی ئەبێ هەردوو لای ئەو دیبلۆماتکاری یا ئەوەی پەیوەندی دیبلۆماسیە بەستە لەگەڵ یەکتریا یا گفتوگۆ ئەکات لەسەر ڕێکەوتنێکی ئەمنی یا ڕێکەوتنێکی سیاسی یا بازرگانی ئەبێ هەردوو لای سوودمەند بێ لە یەکتری. ئێمە خۆمان ئەزانین کە ئەو مەلەفانەی کە لە نێوانی هەرێم و ئێرانە هەیە تەنها مەلەفی ئەمنی نییە، مەلەفی بازرگانیشە. بازرگانی زۆر بە گرنگ دائەندرێ و ئێران پێیوایە کە هێشتا لە ڕووی بازرگانییەوە تورکیا زیاتر باڵادەستە، هەژموونی زیاترە، کۆمپانیاکانی زیاتر لە هەرێمی کوردستانە و قەبارەی بازرگانی تورکیا لەگەڵ هەرێم زیاترە تا ئێران لەگەڵ هەرێمی کوردستانە، لەگەڵ ئەوەی کە چەندین سنووری هەرێمی کوردستان لەگەڵ ئێرانە هەیە، سنووری فەرمی و هەروەها چەندین دەروازەی دیکەش هەنە کە نافەرمینە و بازرگانیش بەردەوامە، بەڵام ئەوی پێویستی بەوەی قەبارەی بازرگانەکانی زیاد کا و لەگەڵ ئەو مەسەلانەی تر کە پەیوەندی بە لایەنی ئەمنیەوە هەیە و مەسەلەی ئاسایشی سنوورەکانی خۆیانەوە هەیە، هەروەها پەیوەندیەکانی لەگەڵ لایەنەکان لە هەرێمی کوردستانە و بەتایبەتیش وەکو قەوارەی هەرێمی کوردستان، وەکو هەرێمی کوردستان ئەوان پێیان باشە لەگەڵ بەغدا زیاتر لەگەڵ حکوومەتی ئیتیحادی ڕێکەون کە ئەمەش کلیلەکەی لە ئێرانەوەیە ئەبێ چونکە بە حوکمی ئەوەی کە باسمان کرد کاریگەری ئێران لەسەر هێزە سیاسیەکان و لە سەر هێزە حوکمڕانەکانی عێراق کاریگەریەکی ئاشکرایە و پەنهان نییە، بۆیە ئەبێ لە ڕێگەی ئێرانەوە ئەم کلیلە بکرێتەوە و پێشم وایە نێچیرڤان بارزانی هەوڵ ئەدا کە ئەو سەقامگیریە هەبێ و ئەو ڕێکەوتنە ئەنجام بدرێ لە نێوانی هەرێمی کوردستان و لە نێوان کۆماری ئیسلامی ئێرانە وەی بتوانێ لەگەڵ گەڕانەوەیە بڕیار لە دواخستنی هەڵبژاردنەکانی بدا و پێم وایە ئەمەش مەلەفێکە کە لەگەڵ لێک تێگەیشتنی ئێران و وەفدی هەرێمی کوردستان بڕیار لە دواخستنی هەڵبژاردنەکانیش ئەدرێت. بەڵێ سوپاست دەکەین کاک دکتۆر. کاک نوری بێمە خزمەت بەڕێز سەبارەت بەو سەردانەی نێچیروان بارزانی چ ئەوەی بۆ بەغدا بێ چ ئەوەی بۆ ئێران بێ باس لەوە کرد لە داهاتوودا ڕۆڵی زیاتر بێتەوە لە هەرێم بە سەرۆکی حکوومەت بێت یاخود لە ڕوانگەی ترەوە بێت قۆناغەکە بۆ ئەوە چکە باز بکە دوای ئەوەی کە سەرۆکی حکوومەت نەکات جۆرێک ڕووبەڕووی پەراوێز خستن ببێتەوە ئەمجارە هاوکێشەی ناوچەکە و عێراقیش لە بەرژەوەندی ئەودایە. مەبەست نێچیرڤان بارزانیە؟ بەڵێ. لە ڕاستیا باس لەوە ئەکرێ مەسەلەن دیزاینی هەرێمی کوردستان سەر لە نوێ دیزاینێکی فۆرمێکی تازەی بە بەرا بکرێتەوە لە دوای هەڵبژاردنەکانی ئەو هەڵبژاردنانەی کە بە نەتیجە هەر ئەکرێ. تۆ باشتر ئەزانی تۆ کاندیدی. بە نەزەری من ئەوەیە کە وەکو وتم مادام نێچیرڤان بارزانی کارەکتەرێکی گرنگی دیبلۆماسی نێوان ئەم کێشانەیە و دەور و نەخشی زۆری هەیە لە کردنەوەی گرێ کوێرەکان و لە کێشەکانی ناوخۆ و بەغدا و هەرێم. بە نەزەری من ڕەنگە بەشێک لە لایەنەکان پێیان باش بێ مامەڵەی لەگەڵ بکەن و دیقەتیش بە کاک حەکیم مەسەلەن ڕەنگە یەکەم سەرکردەی سیاسیە لە دوای ساڵانێکی زۆر کە ئەردۆگان خۆی ئەیبینێ چ لە ئەستەنبوڵ و ئەنقەرە چ لە هەرێمی کوردستان و لەم سەردانەی ئەم سبەینێش وا بڕیارە خامنەیی ببینێ و ڕەئیسی ببینێ و قاڵیبافیش ببینێ کە ئەمانە سێ کارەکتەری سەرەکی و ئەساسی کۆماری ئیسلامی ئێرانن و بینینی خامنەیی بۆ خۆی یانی لە ڕووی دبلۆماسییەوە دەلالەتە لەوەی کە بە نەزەری من سەردانەکەی نێچیرڤان بارزانی سەرکەوتووە بێ ئەتوانێ ئامانجەکەی بپێکێ و واش هەست دەکەم یانی بۆ خۆم وا بیرەکەمەوە کە ئەم سەردانەی نێچیرڤان بارزانی بێ دیالۆگ و مفاوەزاتێکی پێشتر چ لەگەڵ عێراق و چ لەگەڵ یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان و ئەوانە نەکراوە و پێشم وایە تا ڕادەیەکی زۆر توانیوێتی سەرکەوتوو بێ کە قەناعەتیان پێ بکا بە خاتری ناویەنەی پرسی نیشتیمانی، پرۆسەی دیموکراسی، مەسەلەن تێکنەچوونی بارودۆخی هەرێمی کوردستان و ئەوانە. ئەم پرسە بە شکڵێک دوا بکەوێ کە پارتی دیموکراتی کوردستانیش بەشداری بێ بەوە هەم خۆی دەرباز ئەکات لە کێشەیەکی قانوونی کە خۆی ئیمزای کردووە و هەم ڕێگریش ئەکات لە تێکچوونی پەیوەندییەکانی نێوان یەکێتی و پارتی و هەرێمی کوردستان لەم هەلومەرجە خراپەیە. بە نەزەری من بۆیە لەم بارەیەوە ئەتوانێ دەور و نەخشی هەبێ و ئەتوانێ بەشێک لەم کێشانە چارەسەر کات. پێشم وایە وەکو وتم لەو دیزاینی داهاتوو، لە دیزاینی داهاتووی حکوومەتی هەرێمی کوردستان، یانی لە کابینەی دە، تەسەور ئەکەم ئاڵوگۆڕی جدی پێک بێ، وەکو وتم یەکێتیش داوای یەکێ لەم پۆستە گرنگانە ئەکا و پارێزگاری کەرکوک مەسەلەن کەیسێکی گرنگە. ئەوەندەی بشزانم نێچیرڤان بارزانی لە هەموو ئەو برادەرانەی یەکێتی کاریان لەگەڵ کردووە پێیان وایە یانی ئەتوانێ لەگەڵیان بگونجێ. و کارکردن ئەتوانێ مەسەلەن قەیرانەکان تێپەڕێنن وا ئەڵێن. بۆیە بە نەزەری من ئەم سەردانەی لە هەلومەرجێکا بەڕێوەچێ کە هەرێمی کوردستان بەس هەندێک زانیاری هەیە گوایە لەم ڕۆژاندا وفدێکی کۆماری ئیسلامی ئێران لە هەولێر بۆ بوون لە سلێمانی بوون هیچ شتێکی وا هەیە پەیوەندی هەیە بۆ سەردانەوە ئایا ئەوان لە بەینی پارتی و یەکێتی هیچ تەداخولێک دەکەن لەو دۆخە سیاسیە کە ئێستا دۆخێکی چەق بەستووە؟ بێگومان ئەوە تەحسیل حاسڵە کە جیاوازیەکەی ئەوەیە هاتنی وەفدەکانی ئێرانی بە نهێنی ترە لە چاو وەفدەکانی تورکیا کە بە نەزەری من ئەبوو بە ڕوونتر بێ بەڵام قسەکەوەیە کە هاتنی وەفدەکانی کۆماری ئیسلامی ئێران کاریگەری زۆرتر و گەورەتری هەیە لەسەر تورکیا ئەویش بەو دەلیلەی لە سەنتەری بڕیاری سیاسی لە عێراق بەغدا هێزە سیاسیە شیعەکانن دەور و نەخشیان هەیە و ئەتوانن بڕیار بدەن و ئەتوانن مەسەلەن پەیوەندیەکان لەگەڵ هەرێمی کوردستان باش کەن یان خراپ کەن ئەوانە بۆیە بە نەزەری من هاتنی ئەم وەفدانەی کۆماری ئیسلامی ئێران یەکەم جار نییە و دوایەمین جار نییە و لە هەموو ئەو کەیسە قورسانەی کە هەرێمی کوردستان ڕووبەڕووی کێشە بێتەوە لە نێوان یەکێتی و پارتی یا لە نێوان بەغدا و هەولێر، زۆر جار خودی ئیسماعیل قائانی خۆی دێ و پێشتریش قاسم سلێمانی خۆی هاتووە. یانی ئەوە شاراوە نییە کە کۆماری ئیسلامی ئێران پێی وایە هەرێمی کوردستان بۆ ئەو گرنگە و دیوێکی ئەمنیەتی سنوورەکانی خۆیەتی و پێشی خۆش نییە کێشە و گرفت هەبێ و ئەمەی ئێستاش بە نەزەری من کە دادگای فیدرالی و حکومەتی عێراقی بەرخورد لەگەڵ هەرێمی کوردستان ئەکا کە زۆری بە ڕاستی ناهەقیە، پەیوەندی هەیە بەو هەڵوێستە سیاسیانەی پێشتر هێزە کوردیەکان بوویانە بە تایبەتی تێکچوونی ماڵی شیعی و ڕێکەوتن لەگەڵ سەدر و حەلبوسی سوننیەکان بە نەزەری من چ دیقەت بە سەدرەکانیان لە پرۆسەی سیاسی کردە دەرەوە، حەلبوسیان لە سەرۆکی پەرلەمان دوورخستەوە و ئەمەش بە نەزەری من بەشێکی پەیوەندی بە فشار لەسەر پارتی دیموکراتی کوردستان. بەس ئێستا پەیوەندیەکانی پارتی و ئێران خراپە؟ نەخێر. خراپ نیە؟ ئێرانیەکان لە پارتی ڕازین. ئێستا لەم بارودۆخە؟ بەڵێ ئێستا ڕازین. بەس پێشتر ئەوە نەبوو یانی لێ چونکە. بەڵێ پێشتر وتمان پێشتر مەسەلەن. یانی مەبەست بێ ئەمە دوای موشەک بارانەکە ڕوویداوە؟ یاخود لە کەیەوە؟ مەسەلەن ئەوە لە وڵام بەو ناڕەزایەتی و گلەیی و گومانانەی کۆماری ئیسلامی ئێران هەیبووە هەڵوێستی خۆیان دەربڕیوە چ بە موشەک بارانکردنی ئەو شوێنانە و چ بە موشەک بارانکردنی هەردوو فڕۆکەخانەکانی هەولێر و حەریر ئەو دیوێکی دی و ئەو بڕیارانەی دادگای فیدراڵیش بە نەزەری من پەرچەکردارە و ڕەدفیعلە لە بەرامبەر هەندێک لە سیاسەتەکانی پارتی دیموکراتی کوردستان بەڵام ئێستا پێم وایە ئێران لە پارتی دیموکراتی کوردستان و بە تایبەتی لە خودی نێچیرڤان بارزانی و هەڵوێستەکانی ڕازین و ڕەنگە ئێستا دەرفەتێک بدەن بە هەرێمی کوردستان و پارتی دیموکراتی کوردستان کە بتوانێت ئەم گلەی و ناڕەزایەتیانەی کۆماری ئیسلامی ئێران بە نەزەری ئیعتیبار وەرگرێت کاری بۆ بکات بە تایبەتی وەک وتم ئەو ڕێکەوتننامەی کە هەیە کۆماری ئیسلامی ئێران زۆر چاوەڕێی کردووە. ئەوەی مەبەست حیزبەکانی پارتەکانی ڕۆژهەڵاتی کوردستان. بەڕاستی ئەو چاوەڕێیە کرد ئەوەی کە کاتی خۆی لە دوا ڕووخانی حکوومەتی بەعس و پرۆسەی ئازادی لە عێراق وەکو چۆن هێزە شیعیەکان بە مدەتێکی کەم توانیان سازمانی مجاهدینی خەڵق دەرکەنە دەرەوە بۆ وڵاتی سێوم بیاننێرنە ئەلبانیا چاوەڕێی ئەوەی لە حکوومەتی هەرێمی کوردستان نەکرد و لە ماوەی ڕابردووشدا چەند جار فشار خراوەتە سەر ئەم هێزانە لە ڕێگای جۆراوجۆرەوە. بەس ئێستا خۆ لە سنوورەکان ماونەوە هێزانە؟ ئێستا بەشێکیان خۆیان وا باس کە لە سنوورەکانی سیدەکان وانە لەو منتقانە گوایە هەن خۆیان ئەڵێن بەڵام قسەکەوەیە کە وەکو وتم کۆماری ئیسلامی ئێران داوای کەم بکا بۆیان کەم یا کێشیان نییە لەگەڵ پژاک؟ چۆن؟ کێشیان هەیە لەگەڵ پژاک؟ کێ؟ ئێران؟ بێگومان پەژاکیش بە ڕەسمی ڕایگەیاندووە کە ئەو بەرهەڵستکار و ئۆپۆزسیۆنی کۆماری ئیسلامی ئێرانە و بەڵام مەسەلەن پەژاک، پارتی ژیانی ئازادی کوردستان، وەکو کۆمەڵە و دیموکرات لە ڕاستیا کامپێکی دیاریکراوی نییە لە هەرێمی کوردستان، بڵێی لە زڕگوێز، لە زڕگوێزەڵە، لە بانەگەورە، لە کۆیە، لە مەسەلەن ئازادی، لە کوێ، ئەمانە کەمپێکی دیاریکراویان هەیە، پەژاک لە سنوورەکانا بڵاوبۆتەوە و شوێنێکی نییە، دووەمیش ئەوەیە کە ئەو پەیوەندییانەی پارتی کرێکارانی کوردستان لەگەڵ ئێران هەیە، بە نەزەری من پەژاک لەژێر ئەم چوارچێوەیە تا ڕادەیەکی زۆر خۆی هین کردووە، بەڵام ئەوە مانای ئەوە نییە کە پەژاک دەور و نەخشی هەیە، پەژاک بێگومان میدیاکەی ڕوو بە ڕووداوەکانی ئێران قسە ئەکا و لە هەمان کاتدا خۆی وەکوو هێزێکی ئۆپۆزسیۆنی ڕۆژهەڵاتی کوردستان ناساندووە. سوپاست دەکەین کاک ئەنوەر. کاک دکتۆر چەند خولەکێکمان ماوە بە کورتی سوپاست دەکەم. ئەوەی کە بەڕێزی بەڕێزت باسی ئاڵوگۆڕی بازرگانی کرد لە بەینی هەرێم و ئێران باس لەوە کە ساڵانە ئەوەی کە تایبەتە بە هەرێم لە بەینی 5 بۆ 6 ملیار دۆلاردایە. پێشبینی دەکرێت لە قۆناغی داهاتوو زیاتر بەرز بێتەوە، ئێستا بازوکەی ئەو نەوتەی کە بە قاچاغیش دەفرۆشێ بەشێکی لە ڕێی ئێرانەوە بەشێکی لە ڕێی تورکیاوە هەر دەفرۆشرێت لە بواری سووتەمەنی. بەڵێ من پێشبینی پێشبینی ئەکەم کە لە داهاتوو پێشبینی ئەکەم لە داهاتوو پەیوەندیە بازرگانیەکان لەگەڵ ئێرانە زیاتر بێ بە تایبەتی دوای ئەو ڕێککەوتنانەی کە ئەم وەفدی هەرێمی کوردستانە لەگەڵ کۆماری ئیسلامی ئێران ئەنجامی ئەدات و ئێرانیش خوازیاری ئەوەیە بە تایبەتی کە هەندێک سزای نێودەوڵەتی هەیە بە تایبەت لەلایەن ئەمریکاوە و هەندێک لایەنی بازرگانی ئێرانی سنووردار کراوە بۆیە ئەمیش پێویستی بەوەیە کە لەگەڵ عێراق و لەگەڵ هەرێمی کوردستانە قەبارەی بازرگانەکانی زیاتر بکات. لە دوای ئەو ڕێککەوتنانەی کە هەرێمی کوردستان لەگەڵ کۆماری ئیسلامی ئێران ئەنجامی ئەدات، ئەتوانم بڵێم بەڵێ ئێران سوودمەند ئەبێت لەو بازرگانییە و ئێستا بازرگانی ڕەسمی هەیە لەگەڵ کۆماری ئیسلامی ئێران، هەندێک بازرگانی ناڕەسمیش هەیە کە فرۆشتنی نەوتە بە شێوەی قاچاغ و بە شێوەی ناڕەسمی کە نەوت بە تەنکەرەکان ئاودیو ئەکرێت و ئەفرۆشرێت. ئەمە بەڕاستی لەوانەیە یەکێک لەو کێشانەش بێت کە هەرێمی کوردستان لەگەڵ حکوومەتی ئیتیحادیە هەیەتی لە عێراق کە ئەمەش پێویستی بە چارەسەرکردن هەیە و هەندێک مەرزی دیکەی هەیە مەرزی نێوان هەرێمی کوردستان و ئێران کە ئەو مەرزانە نەکراون بە نێودەوڵەتی لەوانەیە لەو وەفدەیە باسی ئەوەش بکرێت کە ئەو مەرزانە بکرێن بە نێودەوڵەتی بۆ ئەوەی کە قەبارەی بازرگانی لە نێوان هەرێمی کوردستان و لە نێوان ئێرانە زیاتر بێت. بە شێوەیەکی گشتی مەلەفی بازرگانی کە ئەوە توانی مەلەفێکی گرنگە لە نێوانی هەرێمی کوردستان و لە نێوان ئێرانە بەڵام ئەمەش پەیوەستە بە لایەنی تری ئەمنی و لایەنی سیاسی کە پەیوەندییەکان لە ڕووی سیاسی لە ڕووی دیبلۆماسی لە ڕووی ئەمنیەوە لەگەڵ ئێرانە. باشتر بوون، پەیوەندیە بازرگانەکان بە تەبیعەتی حاڵ زیاتر ئەبن و زیاتر پەرەیان پێ ئەدرێ لە نێوانی هەرێمی کوردستان و لە نێوانی ئێرانا. بەڵێ سوپاست دەکەین بەڕێز دکتۆر ئەحمەد وەرتی لە هەولێرەوە، هەروا کاک ئەنوەر حسێن لە ستۆدیۆ سوپاستان دەکەین. سوپاس بۆ ئێوەی بینەرانی بەڕێز، سوپاس بۆ هاوکارانم، خواتان لەگەڵ.